هەندی مەنانە دیمەنی پێشوازی کردنە لە تیمێک بە ناوی لاوانی سلێمانی و لە عێراق بوونە تا پاڵەوانی یاری باسکە و کاسەکەیان بۆ کوردستان هێناوەتەوە. تیمەکە کە ناوی لاوانی سلێمانیە لە شاری کەربەلا دەستکەوتە گەورەکەی بۆ پارێزگای سلێمانی بەدەستێناوە. 8 یاریزانی دەربەنی خان و 4 یاریزانیانەی پێشمەرگا تیمێک دروست دەکەن. بەشداری خولێکی عێراق دەکەن و نازناوەکە بەدەست دێن و دەیگەڕێنەوە باوەشی سلێمانی. بڕوا عەزیز ڕاهێنەری یاریزانە دەربەنی خانەکان بۆتە ڕاهێنەری لاوانی سلێمانی دەڵێت ئەمە ئەرکێکی قورس بوو کەوتە سەر شانمان. ئێستا دەبێت لاست ئەو بەرپرسیارەتی و متمانەی خەڵک دابین. سوپاس بۆ ئەم پێشوازیکردنەوە بۆ ئەو متمانەیە. شامەنداوە ژێرە مەرکەل لە فاڵ زیادەکە بە من یەکسەڤیەرمە کە تا یەکسەکانم ئاخر جارکە ئێمە ڕۆژی حەوتەم دوێنێ لە فندق نانی بەیانیمان خوارد. پێش هەموویان ڕۆژمە خوارد چاوەڕێی یاریزانەکان بکرد. ئەو کەسەی کە شێفەکە لە مەتامەکەی شێ کرد وتی ئەم ڕیاری کۆتاییانێ سەعات چوارتم خاڵی وتی لە من لە دووەم ڕۆژەوە کە نزیکی بڵێم 16 پارێزگا لێوە بوو هەر پارێزگایەک ئۆفرەکەی 15 کەس بوو لەگەڵ ئیتحاد و حوکام و نزیکی 340 نەفەر هەموو داری باسکە لە هەموو عێراقا لەو شوێنە بوو. وتی ئەمە لە دووەم ڕۆژەوە دوعا بۆ ئێوە بین کە نازناوەکە بەدەست بێن و شایستەش وتی هێشتا بەدەستمان نێنە. ئەوتی لە ساسە بەدەستی هێنم جارێ ما ئەوتی من دڵیام لەسی هێنم چونکە لەبەر چی واڵی دەنێ ئەوتی لە ڕێی شیکۆشیتان ئەدەبتان ئەخلاقتان هەسپۆتان لە مەتعەمە سەرەگرتنان بۆران خواردن ژوورەکانتان بێدەنگی ژوورەکانتان لە هەموو یەکۆ نمونە هاتووە بە هیچ شێوەیەک کۆمەڵێک تیپ لەوێ وتیان سەرەتاوە ئەمە بەسوسخۆ بۆ بەڕێکۆش بۆ دژ بەڵام بە کۆتایی فلەکەوە هەموویان بۆیان دەرکەو کە ئێمە تیپێکن کە لە هەموو ڕوویەکەوە شایستەی ئەم نازناوە بوون. یەکێک لە یاریزانە دیارەکان بە ناوی دیاری ئەرکان یاریزانیشی دەربەنی خانی دڵخۆشە بەوەی نازناوەکەی هێناوەتەوە. دەڵێت ئێمە ئەرکی خۆمان جێبەجێ کرد. ئێستا کاتی ئەوەیە بەرپرسانی وەرزشی لە سلێمانی بەرامبەر بە یاری باسکە وەفای خۆیان جێبەجێ بکەن و ئەرکی خۆیان هەڵبسن و پاڵ پشتی بکەن و خزمەت بکەن، چونکە بە یەکلایانە ئەم ئەنجامە باشە هەموو کات بەردەوام نابێت. پێویستی بە پاڵپشتیە بۆ ئەوەی بەردەوام بین لە پێشکەشکردنی نازناو بە شاری سلێمانی. سلێمانی بە حەقەت ئێمە زۆر سوپاس، دەستخۆش، زۆر سوپاس. یعنی بەڕاستی ئەمە تەنگاوێکی باش بوو بەڕاستی بۆ فەلاوەتی ئەو کوڕانەی دەربەن کە نمونەی ئەخلاق و ڕەوشت و بەرزیان بوو لەو یاریانەیە و چوار یاریزانتان هەڵبژێراوە بۆ منتەخەبی عێراق کە باسکەی سلێمانی کە ئێستا من نوێنەرایەتی یەکەم هیوادارم ئەمە هەنگاوی یەکەمم بێت و یانەی وەرشی دەربێنی خام بگەینینەوە دەرجە ممتازی عێراق. دەربەنی خان لانەی یاریزانی باسکە و لەو شارە چەندین خەڵکەن بە ناوی باسکەوە بانگ دەکرێن یان ناوەکانیان پاشگری باسکەی پێوەیە لە بری ئەوەی بە ناوی ناوچەیەک یان شوێنێکەوە بناسرێن. ئەوە نیشانەی ئەوەیە دەربەنی خان بۆتە جێگەی پێگەیاندنی یاریزانی باسکە و گرنگێکی باشیان پێداوە. پێشتریش دەربەنی خان پێشوازی لە چەند خولی کوردستانی و عراقی کردووە لە شارەکەدا بە شێوەیەکی باش توانیویانە ئیدارەی خولەکانیش بدەن. جگەلەوەش چەندین تیمی جیاوازی باسکە لە دەربەنی خان بوونی هەیە بۆ تەمەنی جیاواز و ڕەگەزی نێر و مێ و تا کوڕان و کچانیش تیمی خۆیان هەیە و باستی جیاواز بەشداری پاڵەوانێتەکان و یاریەکان دەکەن. ئەمە لە کاتێکدایە لە ناو شاری دەربەنی خانیش ڕەخنە لە بەرپرسانی کارگێڕی و وەرزشی شار دەکەن. ئەو گرنگیەی بە تۆپی پێدەدرێت لە شارەکە بەوان نادرێت، جیاوازێکی زۆر بەرامبەریان دەکرێت. لە کاتێکدا تۆپی پێی دەربەنی خان لە ئێستادا دۆخێک باش نییە و لاوازن و کرسیەکانی هاندەرانیان چۆڵ بووە. باسکە هەمیشە لە ئاستی پلە باڵا بوو کاس و نازناوی بۆ دەربەنی خان و پارێزگای سلێمانی و بگرە کوردستان و عێراقیش هێناوەتەوە. سوپاسی هاوکاری هەموو لایەکەین و دەستی هەموو لایەکەتان خۆش. سوپاسدانەکەم.